الرحمن الرحیم الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه برایانی بەڕێز خوشکانی قەدرگران ئێرە خاکی عەرەفاتە ئەمە ئەو خاکەیە کە خوای پەروەردگار خەڵکی بۆ بانگەکە کە کاتێک ئیبراهیم عليه الصلاة والسلام ئەفەرمێ وأذن, وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات لە شوێنێکی ترا فی ایام معدودات ئەفەرمێ ئەی ئیبراهیم بانگی خەڵکی بکە بۆ حەج خەڵکی پۆل پۆل دێن بە پێ و بە سواری لە ژنان و لە پیاوان بۆچی لیشهدوا منافع لهم بۆ ئەوی مەنفعەتی عیبادەت و تەقوا و خواپەرستی ببینن اینجا ئێستا ئێوە بەڕاستی هەر وەکو وەکو شتێکی یادگاری هاتوونە بۆ عەرەفات تا ڕۆژی عەرەفە خۆتان نێن نابینن چ کاریسەیەکە چ خۆشیەکە چ فەراحیەکە لە ناو دڵی ئەو خەڵکە ئەو هەموو میلەتە سەدان زمانی جیاواز کللتوری جیاواز هەموو ئەو خەڵکە هاتووە لێرە عیبادەتی خوای گەورە ئەکا لا فرق بین عربین ولا عجمی عجم و عرب فەرقی نییە دەوڵەمەند کام کەسەی زۆر ملیارلێرە ئەگەر ئەو خامە سپیە نەکاتە بەری حەجەکەی قبوڵ نییە کامەی کە زۆر فەقیر و داماوە حەجەکەی قبوڵ نییە فە بۆیە کاتێک کە دێیتە ئێرە ڕاستی و دروستی ئیشەکانت بۆ دەرەکەوێ عەزەمەتی ئیسلامت بۆ دەرەکەوێ قیامەتی سوغرایە کاتێک کە دێی بۆ حەج ڕۆژی عەرەفە قیامەتی سوغرایە دو ملیۆن حاجیە بینی بە جلی سپیەوە لێرەیە کەس لە کەس گەورەتر نییە کەس یعنی ئەو کەسەی کە لە لای ئیشەکەیت و ئەو کەسەی ئیشی بۆ گەرجان بەیەکەوە لە حەجن یعنی ئەمە نیعمەتە بەڕاستی کاتێک کە خەڵکی لێرە وەک برا عیبادەتەکە ئەویش یەکێکە لە گەورەی ئیسلام کە ئێمە هەمومان وەک یەک واین بۆیە خوای پەروەردگاریش ئەفەرمێ ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب کەسێک کە دروشمەکانی خوای گەورە بەرز ڕاگرێت نیشانەی سەلامەتی دڵیەتی سەلامەتی دڵ ئەوەیە کە ئینسان عیبادەتی خوای گەورە لە لای لە هەموو شتێک گەورەتر بێ و حەجیش یەکێکە لە عیبادەتە گەورەکان بۆیە جیهادی ئافرەتان حەجە جێهێشتنی ماڵە کە دێن لێرە حەج ئەکەن حەج یەکێکە لەو عیبادەتە گەورانەی کە خوای پەروەردگار لە پێنج ڕوکنی ئیسلاما باسی کردووە ولله علی الناس حج البيت من استطاع الیه سبیلا خوای گەورە واجبی کردووە لەسەر هەر یەکێ لە ئێوە کە دەوڵەمەنن بێن بۆ حەج چکم دڵنیابن ڕۆژێک دێ ئەو پارەی کە لەلاتانە ڕەنگە نەتوان بەدەستی خۆتان قومی ئاو بخۆنەوە هەتاوەکو لەشت ساغە و پارەت هەیە واجبە لەسەرت و ئەگەر بێت و پارەت هەبێ و لەشت ساغ بێ نەیەی حەجکەی خوا لێت تووڕەیە و تووڕەیی خوایشە هەنێ جار ژیانت لێ ناخۆشەکە فە بۆیە هەوڵ دەن وەرن بۆ حەج عوزرتان نییە زۆربەتان لەناو ئەم وەجبەیە کە لەگەڵ منان عوزرتان نییە بۆ قیامەت لە ڕۆژی قیامەتان نەڵی نەمزانی چکم ئەو خوایەی کە نوێژی فەرز کردووە هەر ئەو خوایە کە وەها حەجیشی فەرز کردووە فە بۆیە هەر کەسێ لە ئێوە هەوڵدا بێ ئینجا عەرەفاتیش بۆچی پێ ئەوترێ عەرەفە سێ ڕیوایەت هەیە ڕیوایەتێکیان ئەوەیە کە دایکە حەوا و باوکە ئادەم لەسەر ئەم کێوە یەکتریان بینیەتەوە کە خوای گەورە ئەیان خاتە سەر زەوی لە دوای ئەوەی کە لە بەروبوومی ئەو دارە خۆن و عقوبەیانەدا دووەم ڕیوایەت ئەوەیە کەوەها ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام ئەهێنێ بۆ مەناسیکی حەج فێریەکە تێگەیشتی بەڵێ بەڵێ تێگەیشتم ئەمە دووەم سێیەم کە ئەسەحەکەیەتی والله أعلم کە ئەوەیان زۆر لە سەوابەوە نزیکە ئەوەیە بۆیە پێوترێ عەرەفە يتعارف الناس فيما بينهم خەڵکی تەعریفاتی خۆی ئەکا لە ناو یەکتریە بەڕاستی من لە حەج زۆر خەڵکم ناسیوە خەڵکم ناسیوە لەو لە سوید بووە خەڵکە بۆ لە دانیمارکەوە هاتووە خەڵکە بۆ لە فیلەنداوە هاتووە لێرە بینیومە ناسیومە قەومی ترم بینیوە ئینجا ئەمە بەڕاستی لە سەردەمی تەکنەلۆژیا تۆزێ یەکتر ناسینەکە کەم بووەتەوە بۆ سەردەمی زوو هەر زۆر خۆش بووە کابرایەکی پاکستانی هاتووە هەرچی چۆنێ بێ کوردێکی تێگەیانە کوردێک ئەفغانیەکی تێگەیانوە لێرە ماونەتەوە هاتوونە کەسابەتیان کردووە ئەم پیشاک و پۆتاکی خۆی ئاوردە لە کوردستانەوە ئەو لە ئەفغانستانەوە ئەو لە ئەفریقیاوە سێ شەو لە مینا ئەمێنیتەوە بۆی یەکتری بناسی ئەمە گەورەی ئیسلام دەرەخە بۆیە ئەسڵ لە حەج ئەوەیە کە لە مینا ئەمێنیتەوە بۆی خەڵکی یەکتری بناسێ دڵخۆش بێ بە عیبادەتەکانی بە وەعز و ئامۆژگاریەکان کە لە حەج وەرێگرێ بۆیە عەرەفە نیعمەتێکی زۆر گەورەیە و هەر کەسێکیش عەرەفە نەبێنێ نیعمەتی حەج نازانێت داواکەم لە خوای گەورە بە نسیبتانی بکە داواکەم لە خوای گەورە بتانێنێ بۆ ئەم شوێنە و بیکاتە کەفارەتی تاوانەکانتان و لێتان خۆش بێ داواکەم لە خوای گەورە هەر کەسێک لە ئێمە هەتا ئێستا خوای گەورە بۆی ئاسان نەکردو بەڕێزان شتێکیش بزانن بەڕاستی. ئینسانی مسلمان ژیانی دنیا زۆر کورتە یعنی ژیانی تەمەنی ئینسان زۆر لەوە کورترە کە تو بە دووری ئیشەکان خۆتە بینی بۆیە خوای گەورە لە مەوسمی حەجا لە مەدینەش بۆتانم باس کرد ئەفەرمێ وتزودوا فإن خير الزاد التقوى سبحان الله خەڵک هاتووە بۆ حەج خوای گەورە فەرمێ زاد و زەخیرە لەگە خۆتان بەرن پارە بەرن با لەوێ محتاجی خەڵک نەبن هەر وەکو چۆن هەر کەسێ لێوە شتێ پارەی ئاوردووە بۆ عومرە بۆی دەست لە خەڵک پان نەکەیتەوە بەڵام خۆ ئەوەڵەکەی نییە تۆ بۆ نەهاتوویتە لێرە لەفە بخۆیت و نان بخۆیت و فەڕە لێدەیت و جەو وەرگری بۆ ئەوە هاتوویتە تەقوای خواتە بێ وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب ئەی ئەوانی کە ژیر و عاقڵن لە من بترسن چونکەم وإلى الله ترجع الأمور وإلى الله عاقبة الأمور هەموو ئومورەکان ئەگەڕێتەوە بۆ لای ئەو باشە خشەخشە چییە توێکەی هەر کەسێ لە ئێمە بەڕاستی حەقە جێی خۆیەتی بزانێت کە خوای گەورە هێناوێتی ئێرە ئیشی پێی بووە ئیشەکە شوێ بۆ خۆت بەکارت بێنێ داواکەم لە خوای گەورە ئیمانتان دەمە زەرد کەن و تۆزێکیش بە خۆتانە بچنەوە بەڕاستیەوە لە وڵاتی کوفرا دانیشتونە ئێوە لە شامی شەریفانیتان خۆتان ژنتان ئیشتان هەمووی عەلامەتی سیفامی لەسرە برایان یعنی بەڕاستی ئێوە لە وڵاتیەکان دەسەڵاتان بەسەر هیچ شتێکانی و هیچ کەسێ لە ئێوەش خۆی پێ موهیم نەبێت بۆیە هەوڵدەن هەتا ئێسێش ئەگەر تەمەنێکتان بردووەتە سەر لەم ئەمرەیەوە هەنگاوێکی جدی بنە لەگە خۆتە زەلامە ناسم پارەکە لەگەڵ منا هاتووە بە نمونە کۆتاش توازی لێ بێرێ ڕەنگە ڤەیپ و جگەرە بێ ئیتر ئیسە ناکێشێت تۆ بێ بڕۆیتە پێشەوە بە بە برایەکەم وت وتم ئەوە بۆ جگەرە کێشی وتی مامۆستا کورە من لەوە هاتمەتە جگەرە سەیکە سوپاس بۆ خوا لە چیەوە هاتەتە چی بەس مسلمان خوای گەورە هەر داوای زیاتر لەکە واتقون یا أولي الألباب ئەو کەسەی کە شەوان هەڵەسێ شەو نوێژەکە ويحذر الآخرة ويرجو رحمة ربه دوو مسلمانمان هەیە یەکێکیان شەو هەڵەسێ شەو نوێژەکە بە تەینا سوژدەی پێنج دقەی ئەبا ئەگریە داوا لە خوا کاڵی خوایە بێ حرمەتم نەکەی لە قیامەت وەکۆ وایە پرخەی خەوی دێ خەوتووە نا وەڵا وەک یەک نی إنه دأب الصالحين قبلكم پیاوی پیاو چاک ئەتوانێ شەو نوێژکە پیاوی پیاو چاک ئەتوانێ دوی شەو هەڵسێ دەست نوێژ بگرێ و لە ناو خەوا خەو لە خۆی بزڕێنێ ئەمە پیاوی ساڵح نەبێ ئەمەی پێ ناکرێ جا تۆ مەبەستم لە چییە لە چییەوە دێی مودەیەک نوێژ نەکەری دوای نوێژکەری نوێژیش هەر مهم نییە بێ بچی بۆ جەماعەتیش لە جەماعەت هەبێ خەڵکی باش بناسی کۆمەڵی پیاوی چاک بدۆزیتەوە ئەوەش نەتان خەڵەتێنێ وەڵا کاکە لە مزگەوتەکانە وا ئەکەن و ئەم شتانە هەیە لە وڵاتەکەی ئێوە وانە من خەڵکی خراپم پێشک نایە بەخوا برام ئێستا خەڵکەڵێ لە کوردستانە فەڵڵاوە بیلای ئافرەتێکی خراپ لە سلێمانیە ناناسم عایلەیەکی بەدڕەوش ناناسم لە هەولێر کورە لە شارەکەی خۆم ئێ تو بڕۆی بەدوای شت خراپا بگەڕێ هەرەی دۆزیتەوە بۆیە هەر کەسێ لە ئێمە هەوڵدا فلینظر احدکم من یخالل کاتێک کە تۆ لە ڕێی مزگەوت و نوێژ و عومرە و حەجەوە مسلمانێکت دۆزیەوە ئینجا هەستەکەی تامی برایەتی چییە تخوا برایان پرسیارێکتان لەکەم ئەوە حوتە شەوە لێرین توخوا هیچ برایەتیەک هیچ سەفەرێ بە قەدەمە ئێرە تامیە بووە کە ئەچن بۆ یەکتری خواردن ئەکڕن کە قاوەیەک بۆ یەکتری ئەکڕن کە لەسەر سفرەکە بێکەوە داشن هەست بە ئەمن و ئەمان ناکەن لەگەڵ یەکە تخوا هەمان کۆفیە کە لە بەریتانە دانشی لە کافتریاوە کافتریاکەی ئێرەیە نانی مەتعەمەکەی وەک نانی مەتعەمەکەی ئێرەیە ها هەر لە خۆتەوە هەست بە ئەمن و ئەمانەکەی هاوڕێکەت لەگەڵتایە هەستەکەی بەبێ تەماح بەیەکەوەی لەوێش بە چەنە بدەمێ دەتخوا لێی دەرچووە با لێی دەرچم هەر ئەمەیە ئیشەکەتان هەوڵدەن تەمەنێکی زۆرتان بەڕێ کردووە کۆتا قسەمەکەمە ئەوە ئینسانی مسلمان لە چلی تەمەنیا ئەچێتە بەرزیەک ئاوا سەیرەکە چل ساڵی ڕابردووی ئەبینێ لە فرتوفێڵی خەڵک لە فرتوفێڵی کەسوکاری لە پارەدان بە خەڵک و کە پێی نەزانیوە بۆیە حتى إذا بلغ أربعين سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي ئینسان کە گەیە چل ئەبێ عاقڵ بێ بەڕێزان لە چل ساڵی تەمەنتا ئەبێ سەی دواوە بکەی بۆچی ئەڵێی خوایە سوپاس بۆ تو ئەو نیعمەتەی داوتەتە من نیعمەتت داوەتە خۆم و دایک و باوکم بۆچی بۆی سوپاسی تۆ بکەم ئینسان لە چلا ئەبێ پیاو بێ چاوی لە دایک و باوکی بێ چکەم هەر کەسێ لە ئێوە لە 25 ژن بێنێ لە چلا مناڵەکەی 15 ساڵە تەماحی کردووە کوڕەکەی شتێکی بۆ دابینکە لەم لایشەوە دایک و باوکی شەرماوە بۆیە زۆر مهمە ئەگەر هەتا چلتان تێپەڕ کردووە بیرێ لە خۆتان بکەنەوە لە لێواری مردن نزیک بووینەتەوە ئەبێ بار و پریاسکەکەمان توندتر کەین بزانین چوینەتە مەرحەلێک هەتا پێغەمەریش صلی الله علیه وسلم لە چل ساڵەوە وەحی بۆ هاتووە داواکەم لە خوای گەورە عاقیبەت خێرتان کا و من بووبێتمە هۆکاری ئەوەی کە ئێوەم دڵخۆش کردبێ بە دوو قسەی خێر. و ئێوەش ببنە هۆکاری چاوگەشبوونی من لە ڕۆژی قیامەتە کە ڕێگەی خێر بگرن و لەسەر خێر یەکتری ببینین. داواکەم لە خوای گەورە هیچ کەسێ لەم برایانە لەم خوشکانە لە مەوقعێکان نەیان بینم نەم بینن کە هینی خەمساردی بێ و بڵێن وەڵاهی.